نە موڵکی ئەم ڕێکخراوەیە، نە موڵکی ئەم گوندەیە، نە موڵکی ئەم حیزبەیە. هەر کەسێک دێتە ئەم لادێوە نادا لە دەرگای هیچ کەسێک، ئەدا لە دەرگای ئەم مزگەوتە. مزگەوتەکانیش لە ڕابردووە شوێن و پەنای هەموومان بوونە. ئەم مزگەوتانە شاعیرانی کورد، ئەو هەموو خەڵکەی دەیبینی، ئەو هەموو سەرکردەی دەیبینی، هەمووی لە بەرماڵی ئەو مزگەوتانەوە گەورە بوو. زۆرمان هەوڵداوە لە ڕابردووە مزگەوت دروست کەین، 50 ساڵە لەم دێ ئێمە بانگ نەدراوە و نوێژی جەماعەت و جومعەمان نەبووە. داوەین هاتووین لای ئێوە لەبەر خاتری خوا هاوکارمان بن. ئەوقافەوە جگە لە نەخشەسازی و ئەندازەیی باشی بۆ بکرێت بۆ ئەوەی زیاتر خزمەتی تیادا بکرێت و ڕەزامەندی لە. دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله. دیارە خەڵکی ئەم گوندە تەشریفیان هێنا بۆ ڕێکخراوی ماڵی هاوکاران، فەرمیان ئێمە زیاتر لە 50 ساڵە ئەم گوندەی ئێمە بێبانگ و بێ جومعە و جەماعەتە، داوایان کرد کە هاوکاریان بین بۆی مزگەوتیان دروست کەین. سوپاس بۆ خوای گەورە و ڕێکخراوی ماڵی هاوکاران، الحمدلله لەسەر ئەم ڕووبەرە کە 1000 مەتر بینیتانە ئەم مزگەوتە جوانەمان بۆ دروست کردوون کە مردوشۆر و بەشی ئافرەتان و تەواوی پێداویستەکانی تێدایە. الحمدلله ئەم مزگەوتەیش گەیشتە پایان، ئەمڕۆ بە ڕووی نوێژخوێنانی دەڤرا کراوەتەوە و الحمدلله دوای 50 ساڵ سەدای الله ئەکبەر و بانگ و جومعە و جەماعەت لەم دەڤەرە سوپاس بە خوای تەعالا کراوە. خوای گەورە پاداشی خێری هەموو لایەک باتەوە. ئەم مزگەوتانە زەرور و پێویستن لە گوندەکان شارەکان دروست کرێن. مزگەوت پێویستیەکی سەرەکی کۆمەڵگایە. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الأمين محمد وعلى آله وأصحابه أجمعين. دیارە ئەمڕۆ وەکو نوێنەری ئەنجومەنی بازیانی کۆمەڵی دادگەری بەشدار بووین لە کردنەوەی مزگەوتی بەگەجانی. زۆر سوپاس بۆ خوای پەروەردگار کە لە کوردستاندا بەردەوام مزگەوتەکانمان لە زیادبوون و لە ئاوەدان بوونەوەدان و زۆر سوپاسی خێرخوازان و ڕێکخراوە خێرخوازیەکان دەکەین بۆ هەوڵدانیان بۆ دروستکردنی مزگەوت و ئەو مەشروعە خێرخوازیانەی کە پێویستە لە دەڤەرەکەماندا هەیە. بەڕاستی گرنگیدان بە بنیادنانی مزگەوت و دروستکردنی مزگەوت و ماڵەکانی خوای پەروەردگار تایبەتمەندی خۆی هەیە، هەم لە ڕووی عیبادەتەوە هەم لە ڕووی کۆمەڵایەتیەوە. لەبەرئەوەی پێغەمبەرمان صلی اللە علیه وسلم یەکەم کاری کەوا ڕۆشتە مەدینەی پیرۆز، یەکەم کار کەوا ئەنجامی دا لە مەدینە دروستکردنی مزگەوت بوو. بۆیە براکانم مزگەوت گرنگیەکی زۆری هەیە، بە تایبەتی لە کۆمەڵ لە کوردەواری خۆماندا، کە ئەگەر لە کوردستانە دوو ماڵ هەبێ لە دێیەکا سێمیان مزگەوتە. بۆ؟ لەبەر ئەوەی مزگەوت ڕۆڵێکی زۆر گرنگی هەیە، چی لە ڕووی عیبادەتەوە چی لە ڕووی پەروەردە و پێگەیاندن و کاروبارە کۆمەڵایەتیەکان و کێشە و گرفتەکان و سڵەی ڕەحم و هەموو کاروبارەکانی ژیانە لە مزگەوتەوە دەست پێ دەکات و لە مزگەوتەوە دەڕاتە دەرەوە. بەڵام بەداخەوە ئەمڕۆ کۆمەڵگای ئێمە ئەبینین ئێستا کێشە و گرفتەکان کە زۆر بۆ لە ناو کۆمەڵگادا، هۆکارەکەی ئەوەیە دوورکەوتنەوەیە لە مزگەوت. ئەگەر بێت و ملەتی ئێمە جارێکی تر بگەڕێتەوە بە ناو مزگەوت، جارێکی تر باوەش بۆ مزگەوت بکاتەوە، ئەو کێشە و گرفتانەی کەوا هەیە ئێستا لە کۆمەڵگادا دروست کراوە یان دروست دەکرێ هیچی نامێنێ. بۆیە هەوڵدەین براکانم گرنگی بە مزگەوت بدەین، گرنگی بە دروستکردنی مزگەوت بدەین و هەروەها گرنگی تر لەوە ماڵەکانی خوا ئاوەدان بکەینەوە. ئێمە ئەمڕۆ هەستێکی زۆر خۆشمان هەیە، زۆر دڵخۆشین بەوەی کە لە دوای 50 ساڵ لە وێرانبوونی گوندەکەمان و لە مزگەوتەکەمان ئەمڕۆ جارێکی بە شێوەیەکی زۆر ئەندازەی زۆر جوان مزگەوتەکەمان بنیان نرایەوە لەسەر دەستی بەڕێز مامۆستا ئامانجکانی بەیتەشی و ڕێکخراوی خێرخوازی ماڵی هاوکاران کە زۆر زۆر سوپاسیان دەکەین، زۆر دەستخۆشیان لێکەین کە زۆر دڵگەرمانە و زۆر دەست و بردانە توانیان ئەم مزگەوتە لە ماوەیەکی باشە بە ئەنجام بگەێنین کە سوپاس بۆ خوای گەورە ئەمڕۆ لە پاش ئەوی ئەرزمکردن جارێکە خەڵکەکە ئاشنا بۆوە بە برایەتی و بە دۆستایەتی کە هەمیشە مزگەوت لە ڕابردووە هەوێنی ئاشتەوایی و پێکەوەژیانی کۆمەڵگا بووە. سوپاس بۆ خوا ئەمڕۆ جارێکی تر سەرجەم دانیشتوانی گوندەکەمان ئەوەی کە دەیان ساڵە 30 ساڵە گوندەکەمانی جێشتووە ئێستا گەڕاتەوە بۆ گوندەکە. ئەمڕۆ کوبرا هەمومان پێکەوە هەستێکی زۆر دڵخۆشمانێ. بۆیە بە ناوی خۆم و هەموو گوندەکەەوە زۆر سپاس و دەستخۆشیەکەین لە جەنابی مامۆستا ئامانج و ڕێکخراوی ماڵی خێرخوازی ماڵی هاوکاران و هەموو ئەو خێرخوازانی کە بە هەر جۆرێک لە جۆرەکان. هاوکاری ئێمەیان کردووە، خوای گەورە نمونەیان زۆر کا، خوای گەورە بەرەکەتی ئەرز و ئاسمان بڕژێنێ بەسەر ژیان و ماڵ و مناڵ و خانەوادەیان و خوای گەورە هەمیشە کاسە و خوانیان پڕ کا و هەمیشە لە خێر و خۆشی ئاوەدانیا بن. سپاس بۆ جەنابیشتان.